دوای تێپەڕبوونی نزیکەی 3 مانگ بەسەر لە فاوەکەی سنووری سۆران و باڵەکاتی تا ئێستا حکومەت سەرێکی لە زیانلێکەوتوان نەداوە. ئەحمەد حەمەدەمین دانیشتووی ناحیەی سمیلان لە قەزای چۆمان، یەکێکە لەو هاوڵاتیانەی بەهۆی لافاوەکەی لە 8 ئایاری ئەم ساڵەوە تووشی زیانی مادی بووە. حکومەت نەکەر قەرەبووی نەکردوێتەوە، بەڵکو تا ئێستاش خەملاندنی بۆ زیانەکانی نەکردووە. وڵای بە نسبەت خەرچی ئێرانە ئەگەب بریم لە عەد و عەسابنی ئەوە بە خۆت جەنابەت ئەبینی وەکو باغچە، وەکو تووکان، وەکو مەشروعی ئاوێ ئێستا عالی عازر نییە، ئەمە بەخۆنەوەتی ئەو لام هاتی ئاون نییە ئەلعان. ئەوە مەشروع ئەوە تەلەپێست چاوت لێرانە سکایە، پێویستی بە چار بۆڕیە ئەویستا ناوێنێ. ئەوە چار بۆڕی لێرە پێویستە ئاونە لەعان لێرە مەو هەمووی بزانە، هەمووی بێ ئاوە هیچ ئاوی نییە، مەشروعەکە هیچ ئەوە ڕۆیشتە و لە باغچۆ تشتی وەس عەد و عەسابی نییە و ئەویش هیچ، هەتا زەڕێ مادیشێ وەکو تووکان و کەرستە و تشتی ئەو هەش بعد عصابه بمبستي لكولينو لزيانا كاني لافاوي دولي روستو ناحيس ميلان ليجني كشتوكالو سلساوكاني او لبرلماني كردستان سرداني شويني لافاوكي انكرت برلمان تهران بيانوايا حكومات زيوازي دكاد لقربوي زيان لكوتوان هموشتك بس استيروه بهوي قيرانو هنزتي قيرانو مثلا هموشتك بس استيروه والي هاتوا قرزور بزخد يجلس سرشتيشي نكي ناروان زالق ناحية هموشتك هنوان ورقرتوني ان شاء الله امش بجواري توانا يخومان هم راپورت نوسین لە پەرلەمان و هەمیش ئەوەندی ئەکرێت لەگەڵ حکوومەت لە پەیوەندیە بین بۆ شتەکان زیێ بەزیێ بکرێت. بەڕاستی جێداخ ئەوەیە کە بۆچی حکوومەتی هەرێمی کوردستان ئاور لە لایەکی هەرێمی کوردستان لە شارەکانەداتەوە سەرۆچ حکوومەت خۆی سەردانیەکە و تەعویزی خەڵکەکە ئەکا سەردانی ماڵەکانەکە، بەڵام بۆ نایەتە مەسەلەن ناوچەیە کە دەبینی خەڵکەکە هەمووی تووشی کارەسات باری بووە. بۆیە ئێمە مەبەسمانە کە حکوومەت بە چاوێکی دادگەرانە تەماشای هەموو شارەکانی هەرێمی کوردستان بکە. یەکێک لەو کەلتانەی لافاوەکەی بەهاری ڕابردوو زیانی پێگەیاند کشتوکاڵی ناوچەکە بوو کە بەهۆیەوە چەندین ڕەز و باغ تیاچوون. بەرپرسی بەشی کشتوکاڵی ناحیەی سمیلانیش داوا لە خەڵکی خێرخواز دەکات لە زیاتی حکوومەت هاوکارییان بکەن. هیوادارین هەر لە هەموو لایەنەکان و خەڵکی خێرخوازش ئەگەر حکوومەت یارمەتیشمان نادا با خەڵکی خێرخواز یارمەتی و خەڵکە هەژارەی بدا، بەڕاستی هەموویان تووشی زەرەر و زیان هاتینە چلا نحیە کشتوکاڵی چلا ڕووی ئابدێریەوە. لە 8 ئایاری ئەم ساڵ لافاو قەزای سۆران و باڵەکاتی گرتەوە کە تەنها زیانەکانی ناحیەی سمیلان بە 2 ملیارد دینار دەخەملێنرێن. بەهۆی لافاوەکەوە کارەبا و ئاوی 12 گوند بۆ ماوەیەک پچران و تاکو ئێستاش ڕێگای گشتی نێوان سەنتەری ناحیەی سمیلان بۆ ناو گوندەکان و سەرچاوەکانی ئاوی خواردنەوە چاک نەکراونەتەوە. ئامان زەحمەت کێنێن ناحیەی سمیلان لە دەڤەری باڵەکایەتی.